من موقەدەم کاروان میراودەلی شارەزا و ڕاوێژکاری دادی لە بەرگری شارستانیم لەگەڵا ئەبێت و بەخێرهاتنی ئەکەم. بەخێر هاتیت کاک کاروان. بێگومان کاک کاروان ئەوەی کە بینیمان هاوکارم لە ناو کۆمەڵێک خەڵکا بوو، خەڵک چواردەوری شوێنەکەیان گرتبوو. دەمەوێت باسی ئەو لەمپەڕانە بکەین کە خەڵک لە کاتی ئاوهایە دروستیەکات دەبێتە هۆی کێشە بۆی کە ڕەنگە یەک یەک خولەک زۆر بێت بۆ هاوڵاتییەک کە لە ژێر دار و پەردوویەک بێت بە یەک خولەک بتوانرێت ژیانی بۆ بگەڕێنرێتەوە بەڵام بکرێتە کێشە ئەو گردبوونەوەی خەڵک. زیاتر سەبارەت بەوە کاری تیمەکانی بەرگری شارستانیمان پێ بڵێیت کە ئەرکیان چییە لەو کاتانەی و هاوڵاتیان چی بکەن؟ بەڵێ بەناوی پەروەردگار بەیانتان باش من وەکو دەستپێک بە پێویستی ئەزانم بەر لەوەی کە وەڵامی بەڕێزت بەمەوە هاوبەشی و هاوخەمی و پرسە و سەرەخۆشیمان ئاراستەی خانەوادە و کەسوکاری قوربانیەکانی ئەم ڕووداوە بکەین، هەرچەند ئەمە ڕووداو نیە کارەساتە، لەبەرئەوەی کە لە بازنەی کە ڕووداویە کاتێک کە گیانسپاردنەکان دروست دەبن ئێمە بە کارەسات هەژماری ئەکەین و جیا لەوەی کە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی و بەڕێوەبەرمان و کۆی ئەفسەران و کارمەندانمان هاوبەشی و نیگەرانی و خەمی ئەم با بڵێم خانەوادانەین. بەڵێ وەکو بەڕێزت باست کرد بێگومان لە زۆربەی ڕووداوەکان کە و لە زۆربەی کارەساتەکانیشا لە سەکۆی ڕووداوەکان ئاریشگەلێکی ئێجگار زۆرمان بۆ دروستە بێ ئێمە وەکو تیمەکانمان کە تیمی وەڵامدانەوەی خێراین کە بەر لە هەموو تیمەکان ئەشێ ئێمە لە سەکۆی ڕووداوەکان ئابین بۆ ئەوی کە لای هاوڵاتیان زانراو بێ زۆر جار ئێمە لە هەڵمەتی هۆشیاریەکان باسمان لەوە کردووە بە نمونە ئێمە لە زۆنەکان کە سێ جوگرافیامان هەیە hot zone، cold zone، safety zone واتە مەرج نییە کە ئێمە ئەڵێن جوگرافیای گەرم لەو شوێنە ئاگری تیابێ بۆ کۆی ڕووداوەکان کە ئێمە 13 ئەرکمان لە ئەستۆیایە دوایەمین ڕووداو و ئەرکەکانمان کە بریتییە لە ڕووداوەکانی ئاگر و جوگرافیای سارد بریتییە لەو جێگایانەی کە ئێمە بە مەودای دووریمان بە پێی باڵەخانەکەیە شوێنگەکەیە سەکۆی ڕووداوێکەیە بە پێی 15 بۆ 20 مەتری ئێمە شوێنێکی تر دروست ئەکەین ئەگەر شوێنەکە مەودای هەبێ جوگرافیاکە بەو شێوەیە بێ پانتایی و جێگاکە بەو شێوەیە بێ جوگرافیای دووەم ئەکەین مەرج نییە لەو جێگاش کە ئەڵێن جوگرافیای سارد لەوێ بۆ نمونە شوێنێکی بەستەڵەکی بێ سارد و سڕ بێ ئەمانە لەوێ بۆ تیمە فریادڕەسەکان بۆ تیمە خزمەتگوزارییەکانی میری بە کۆی تیمەکانەوە کە کۆمەکی ئێمە ئەکەن لەو جێگایانە ئۆتۆمبێلەکانیان تیمەکانیان لەو شوێنانە ئەبێ و لە کاتێکا کە خەڵکی ئەکەوێتە جەمسەری نوقتەی دالەی ڕووداوەوە داوای فریادڕەسییەکە یان بۆ نمونە شوێنەکە مەترسی تیایە ڕوو جەمسەری دووەم کە زۆنی دووەمە ئەچێتە ئەو جێگایە و لەوێشەوە جوگرافیای سێیەممان هەیە کە ئێمە بە شریتێکی جیاکاری کە پێی ئەڵێن cordon واتە ئەم شریتەیە ئەگەر هەنێ جار بە شریتی نایلۆنییە و ئەگەر بە هەنێ جار بە زنجیرەی ئەڵقەی ئینسانەکان کارەکتەرەکانی خۆمان دروستیەکەین بە دوورخستنەوەی کەسەکان بە مەودایەکی زیاتر لە شوێنی مەترسی کە ئەگەری هەیە ڕووداوێک بێ ئەگەری هەیە کارەساتێکی بەدوایا بێ بۆیە ئێمە زۆر جار کە ئەم زۆنانە دیاریەکەین و فەرماندەی ڕووداومان هەیە بە پێوی کە فەرماندەی ڕووداو ئیشرافی سەکۆی ڕووداویەکە لە شوێن دروستی ڕووداوەکە و خەڵکی دوورەخاتەوە هەنێ جار ئاڵۆزیەکی ئێجگار زۆر دروست ئەبێ ڕەنگە زۆر جار کەسوکاری ئەو خەڵکانەی کە قوربانیان ناوە بە نمونە تەنانەت ئەوان ببنە هۆی ئاریشگەلێ بەڵام لەگەڵ ئەوە ئێمە ئەوان بەرچاوەگرین ڕەنگە بۆ نمونە ئەوان جیاکاریەکی تری تیا بێ لەبەرئەوەی خەم و مەینەتی ئەوان فەرقی هەیە لەگەڵ خەڵکەکەی ترا یان ڕێبوارەکانی کە لەوێ ڕەتە بێ بۆیە زۆر جار ئێمە بۆ بۆ کۆماندەری باڵایشە کە ئەوانەی کە زۆر جار کە زەرورە سەرۆکی هەرێم، سەرۆکی حکومەت، وەزیری ناوخۆمان، بەڕێوەبەرێکی گەورە بۆ نمونە قایمقامێک کە پارێزگارێک ئەشێ دێتە سەکۆی ڕووداوەکان، ئێمە لە جوگرافیای سەلامەت بۆ نمونە ڕێوشوێنەکانمان لەوێ وەکو یەکەی unit control، یەکەی سەرپەرشتیاری لەوێ شوێنی بۆ کەینەوە و خەڵکەکە دوورەخەینەوە، تەنانەت بۆ تیمەکانی ڕاگەیاندنیش بەڕاستی زۆر گرنگە کە لە شوێنی سەلامەتا بن، بەڵام هەنێ جار بۆ ڕۆماڵکردنی بە مەودایەکی وەنە نزیکە چنە سەکۆی ڕووداوی نوقتەی دالەی ڕووداوی تەنانەت مەترسی لەسەر خۆیان و لەسەر گیان و جەستەشیان دروستە بێ بۆ ئێمە زۆر جار ئێمە دووچاری ڕووبەڕووبوونەوە هەندێک جار تووشی گرژی و نەوعی بە شێوەیەکی زبری زمانی واتە ئەمانە ئەمە ئەمە دەبینەوە. ئەمە بۆ ئەوەیە کە گیانی ئەوان سەلامەت بێ ئەگینا هیچ مەبەستێکی دیکەی لە پشتەوە نییە تەنیا بۆ ئەوەیە کە ئێوە کارەکانتان بە ڕێکوپێکی بچێتە پێشەوە بەڵام با ئەوەش لەبیر نەکەین کە ئەمە یەکەم جار نییە کە لە کوردستانا کارەسات ڕوو بدات لەم شێوەیە کە کۆمەڵێک خەڵکی تیادا ببێ بە قوربانی بە تایبەتی دەمەوێت لەبارەی ئەم جۆرە کارەساتە کە بە شێوەی تەقینەوەی ماڵێک بووە یاخود لە ڕێی ئەم گازەوە بووە کە گازی LPG یە تا ئێستا ڕووبەڕووی ئەو جۆرە ڕووداوانە یاخود ئەو جۆرە کارەساتانە کە دەبنەوە بە چ شێوەیەک ڕووبەڕوو دەبنەوە؟ بەڵێ بێگومان بە تەئکید ئەمە ڕووداوی یەکەم نییە، ئەوە زۆر ژمارەی زۆری ڕووداوەکانمان هەر لە چەشنی بابەتی LPG و تەنانەت لە ڕێگەی غازی ماڵانیش کە بتڵی ماڵانە کە شوێنیان بۆ کرێتەوە ڕووداوگەلێکی ئێجگار زۆرمان بووە لە سنووری جوگرافیای سۆران، جوگرافیای ڕاپەڕین، سلێمانی و شێخ ئەمانە و تەنانەت قوربانیشمان هەبووە بە پێی ئەندازەی گیانسپاردنەکان بە ژمارە یەک و دوو ئەمانە و بەداخەوە ئەم ڕووداوانە کە ئەڵێن ئێمە ڕووداومان هەیە کارەساتمان هەیە ڕووداو بچووکترە وەکو لای ئێوەش زانراوە بەڵام هەندێ ڕووداو گیانسپاردنەکان قوربانیەکان زۆرتر وەک ئەوەی کە ئێستا ئەبینن ئێمە زۆر جار تووشی ئەم ئاریشانە نەکرد ئەبینەوە بەڵکو زۆر جار ئێمە باجی قورسیشمان ناوە و زۆر جار تووشی بۆ نمونە ڕووبەڕووبوونەوەی نەوعیە کارمەندەکانمان کارەکتەرەکانمان ئەبنەوە بە پێی ڕێکخستنی بۆ نمونە سەکۆیەکان و جیا لەوەی کە ئێمە باسی ئەوەمان کرد کە خەڵکی لەو کاتەیە بۆ بابەتی چۆنیەتی گەیشتنی بە جوگرافیای دڵنیایی سەلامەتی ڕۆ ئەو جەمسەرانە ڕۆیشتن ئەکا لە کاتێکا کارەکتەرەکانی بەرگری شارستانی و تیمە هاوبەشەکان تیمە تەواوکەرەکانمان کە کۆمەکمان ئەکەن ڕۆ جەمسەری بۆ نمونە مەترسی ئەچیتەوە کە زۆر جار ئێمە ئەڵێین فریادڕەسەکانی نیشتیمانی مرۆڤایەتی بە مانای چی؟ ئێمە ئەچین کارمەندەکانمان ئەچن، هاوڕی و هاوپیشە و ئەفسەرەکانمان ئەچن باوەش ئەگرن لە بۆ نمونە چۆنێک ئەڵێ فریشتەی مەرگ و بۆیە ئەم بابەتی LPG کە لە کورتکراوەی LPG ەکەیە بۆ نمونە liquefied petroleum و زایدەن گاز کە ناوزەد دەکرێت بە شێوەیەک کە ئێمە لە سیستەمێکی نوێکاریە ئەتوانین بڵێین هۆکارەکانی چین؟ هۆکارەکانیشی باسەکەین، بەڵام بەر لەوەی کە هۆکار و زەرەر و زیانەکانی باسکەین ئەبێ باسی قازانجەکانیشی بکەین. بۆ نمونە ئەم سیستەمە سیستەمێکی نوێکاریە، بەڵام هەرچەندە بۆ وڵاتی ئێمە یا بۆ هەرێمی ئێمە ڕەنگە شتێکە کە چەند ساڵێکە ئەکرێ بڵێم ئەم شۆڕش یا ئەم بابەتە ڕەنگە چوار پێنج ساڵێکە زۆرتر و زیاتر خەڵکی خواستی لەسەرە، بەڵام کێشە و ئاریشی ئێمە ئەوەیە کە بەداخەوە ئەڵێین لە وڵاتان و لە دەرودراوسێکانیشمان ئەم سیستەمە ئەگەر بە سیستەمی پایپ و ئەمانە ئەچێتە ناو ماڵەکان کە ئێستاکانە دەستەی وەبەرهێنان و ئەمانەی بیری لەوە کردۆتەوە بە ڕێگەی بۆڕیکێشی بچێتە ناو ماڵەکان بەڵام بە مەرجێ خەزانەکان لای میری بێ کێشەکەی ئێمە ئەوەیە. باشە کەواتە ئەوەی کە ئەیبینین لەسەر خەزانەکان وەکو ئەم ماڵە یا لە ژێر زەمینەکەیەتی یا لە سەربانەکەیەتی لەگەڵ تەقینەوەی ماڵەکە دائەتەپێ بۆ خوارەوە و ئەوەیش کە لە ناو ماڵەکە بێ وەکو ئەمە کارەساتێکی لەم شێوەیە ڕوو ئەیات کەواتە ڕێگە چارەیەک هەیە کە ئەم خەزانی LPG یەکە لە ماڵەکان خودی خۆی نەبێ؟ بێگومان بێگومان ئێمە وەکو بەرگری شارستانی کە لە وڵاتان بە حوکمی کە ئێمە خوێنی ماستەرمان لە مەجالەیا بووە لە وڵاتێکی وەکو بەریتانیا بینین ئەم کە ئەم بابەتە بە process یان بە سیستەم کراوە بە تایبەت بەداخەوە لە مەملەکەتی ئێمە گەورەترین ئاریشی ئێمە نەبوونی سیستەماتیکێکە لە بوارە گشتگیریەکانە بە تایبەت لە بابەتی LPG شا هەرچەندە وتم کێشەکە لە بابەتی خەزانەکەوەی هەنە جار بابەتی لیکویگ لێچوونی ئەم بۆ نمونە بڕی غازە کەڵەکەبوونی لە شوێنە داخراوەکان کارەساتێکی زۆر گەورە بە دوای خۆیان خوڵقێنە مەرج نیە خودی خەزانەکە کێسا لە دوێنێشەوە خەڵک گەلێکی ئێجگار زۆر بۆ نمونە بە شێوەیەکی فرە ڕاوێژی فرە قسەکردن لەسەر بابەتە بە جۆرێک قسە و باس گەلێکی ئێجگار زۆری لەسەرە و بۆیە ئێمە بۆ کەرتی تایبەت گشتی هاوبەش کە خواستی لەسەرەکەیە ئێمە هەمیشە وتومانە ئەشێ بەر لەوەی کە بۆ نمونە مۆڵەت لە میری وەربگرێ هەرچەندە ئێستاکانە ئەمە لە شێوەیەکی زۆر چڕوپڕە لە ژێر لیژنەیەکی باڵای فەنیە کە وەزارەتی ناوخۆ خۆی ئیشراف بکا لە ژێر چەتری دیوانی وەزارەتی ناوخۆوە جگە لە لیژنەی باڵای فەنی لیژنەی لاوەکیمان هەیە پەیمانگای بەرگری شارستانیمان هەیە کەسێک کە داوای ئەم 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 سیستەماکە ئەگەر بۆ ماڵەکەی خۆشی بێ ئەشێ کۆمەڵی قۆناغ ببڕێ و من پێم وایە هەرچەندە بەڵام من بۆ خۆم کۆمەڵێک کۆمپانیا هەن لە کوردستانا کە بێگومان. ئێستا ئەم کارە دەکەن ڕەنگە ئەتوانین بڵێین بە شێوەیەکی هەڕەمەکیش لەبەرئەوەی کە هەندێک لەو خەزانانە بە خەزانێکی نوێ لە قەڵەم ئەدەن بە مەرجێ وانیە لە ناوەوە کێشەی هەیە ئەو لاژکانەی دروست کردوە یاخود ئەو ژەنگەی دروست کردوە و ئەبێتە هۆی ئەو تەقینەوە یاخود لێچوون لە غازەکە چۆن ئەکرێ کۆنتڕۆڵی ئەمە بکرێت؟ بێگومان ئێمە ناڵێین هەموو کۆمپانیاکان ئێمە پاساو بۆ هیچ کۆمپانیایە نایەنینەوە یەکێک وەکو کارەکتەرێک وەکو ڕاوێژکارێک و شارەزای دادی کە من تا ئێستا support یا پاڵپشتی ئەم ئەم بابەتەم نەکردووە کە بۆ خۆم بڕوانامەکەم لەسەر بوارانەیە لەبەر چی من بۆ خۆم لە سنووری جوگرافیای سۆران بە نمونە دوانزە ساڵ بۆ 14 ساڵ ئەرکم بینیوە هەشت بۆ نۆ ساڵ من بەڕێوەبەری بەشی هونەری بووم تەنانەت ڕۆژێ من پاڵپشتی ئەم بابەتەم نەکردووە بە تایبەت لە شوێنە شریتە حدودیەکانە بۆ نمونە عاج عومرانمان هەیە سیدەکانمان هەیە دەشتی بەرازگر و پیران و ئەم مەنتیقانەی شیلازیوانە بۆچی تەنانەت ناوچەی پشدەر و مەنتیقەی سنووری جوگرافیای ڕاپەڕینیش. لەبەرئەوەی ئێمە بەردەوام بۆردومانمان هەیە، جیا لەوە کە مەترسیگەلێکی ئێجگار زۆر، ڕیسک و مەترسیەکان زۆر زۆرن و جیا لەوە لە شوێن و سەنتەری پارێزگاکان و قەزاکان و شارەدێ و ئاوایەکانیشا موشکلاتمان هەیە. من پێم وایە بەر لەوەی کە باسی کۆمپانیا و هەڵەکاری کۆمپانیاکان بکەین، ئەشێ هاوڵاتی بە قۆناغی هۆشیاری، بۆ نمونە هۆشیاریکی تەواوی هەبێ لە بابەتی دەسەبەرکردن و بەرجەستەکردنی. بە نمونە ئەگەر باسی بچووکترین خەزانێ بکەین، ئەگەر بۆ نمونە 500 لیترێ بگرێتە خۆی، بۆ نمونە ئەگەر شێوازی ڕەنگە 29 بۆ 30 بتڵی ماڵ بکا و بە ئەندازەی دوو بەرامبەر یان سێ بەرامبەر چوار ئەوەنە زیاد بکەی، ئەتۆ بیهێنە بەرچاو. لەبەرئەوە کە خوا نەخواستە ڕووداو کە وەکو ئەمەی کە دروست بووە و دروستیش ئەبێتەوە، لەبەرئەوەی ئێمە لەمێژە مێژوویەکی زۆر دوور و درێژ ئێمە پێشبینی دروستبوونی ئەم ڕووداوانەمان کردووە، من چەند جارێ باسم کردووە لەگەڵ هاوڕێ هاوپیشەکانم و لەبەرئەوە کە خوا نەخواستە دووبارەش ببێتەوە، چەند ئەمە جێگای نیگەرانیە لە هەموو ماڵێکا ئێستا پرسە هەیە لەبەر خەمی ئەم چەند خانەوادەیە و بە تێکچوون و دەمجبوون و داڕمانی خانووبەرەکان بە مەودای 500 بۆ کیلۆمەترێکیش وە جیا لەوە کە بۆ ئۆتۆمبێلەکانیش ئێمە مشاکلات گەلێکی ئێجگار زۆرمان هەیە و تەنانەت ئێمە ئەگەر بۆ ئۆتۆمبێلیش وەری بگری بە سیستەمی جیاکاری خۆیان کە ئەمان جۆرێکی تر و شێوازێکی تر ئێمە کاتێک کە تیمەکانمان ئەچنە سەر سەکۆی ڕووداوی بە مەودای نزیکی بۆ گاز ئەگەر بە گازیش بکات سوتەمەنیەکەی پێنج بۆ دە مەتر دوورە بین بۆ بەنزین دە بۆ پانزە مەتر دوورە بین بۆ بابەتی LPG ئەگەر بەو سیستەمە کار بکات ئۆتۆمبێلەکانمان ئێمە پانزە بۆ سی تا 35 و 50 مەتریش دوورەکەوینەوە بۆ کۆنترۆڵکاری بەڵام بابەتی کۆمپانیاکان هەڵەکارێکی ئێجگار زۆر ئێمە زۆر ڕێنوێنیمان کردووە کاتێک کە دێنە لامانەوە ڕاوێژمان پێکەن جیا لەوەی کە تۆ باسی کرد جەنگگرتن و خراپی پلێتەکان و سیستەمی ئیتاڵی و تورکی و کیۆکی و ئێرانی و مانە بیرمان نەچێ هەموو ئەو ڕەنگە هەمووشی نەبێ من لەبەرەوە کە ناکرێ هەمووی هەر بە یەک چاو بە بەرچاو بگرین و ئەگەر هەمووشی نەبێ بەڵام زۆری لەو بەو خەزانانە لەو کەرەسە وەسایلانە کەرەسەیەکی بێ کەڵک ڕەنگە کەڵکیان لێوە نەگیران دواجار لە شوێنی خۆیان سیانە کرابن هاوردە ئەکرێن و دێنەوە هەرێمەکەی ئێمەوە بە شێوەیەکی کۆن بەداخەوە هەرێمی ئێمەش هەندێ جار سەیرەکەی لە کۆی بابەتەکانی تر و مادە متیاڵەکانی تری. موقەدەم کاروان با بێینەوە سەر ئەو باسەی کە لە شێوازی ئەو خەزانە، ئەو تەنکییە کە هەیە، خۆ تەنیا هەر ئەوە نییە کە شێوازەکەی لە کوێ دابنرێت، تێکردنی غاز و هەروەها بەتاڵبوونەوەی، دووبارە پڕکردنەوەی، ئەمانەش هەمووی بۆ خۆی سیستەمێکی تایبەتی هەیە، بەبێ بە زانیاریی ورد ئەنجام بدرێت. ئەمانە تا چەندە مەترسیدارن؟ بەڵێ، ئێمە بەپێی ئەوەی کە دەکرا وەکو بڵێم سەرپەرشتی کۆی لیژانەکان بین و سەرپەرشتیاری بۆ نمونە ئیشەکان بکەین، بەڵام ئێمە بەداخەوە ئەندامین ئێستاکە لە کۆی پارێزگاکان و یەکە ئیدارە سەربەخۆکان کە ئێمە نۆ بەڕێوەبەرایەتیمان هەیە، هاوڕێکانمان بەردەوام بە پێی ئەو وشیاریانە و دڵنیایی و بابەتانە ئەم مەترسی و ریسک و شتانەی کە هەیە پێ ڕێنوێنی ئەدەن. بابەتی دانانی با بڵێم لە سیست لە سەرەتای قۆناغی جێکردنەوە و دانان و تەسیسکردنی سیستەمی LPG قۆناغێکی تایبەتە کە ئێمە مەرجی تایبەتمان هەیە و مەرجەکانیان پێدەین کاتێ سەردانیمان ئەکەن و ئێمە زیاد 26 مەرجی تایە بەڵام کەمترینیان ئەبێ 16 مەرجی پیادە بکەن جیا لەوەی کە زەویەکە شوێنگەکە تایبەت دەمانە بە جدی ئەمە زۆر بەلامانەوە سەیرە یانی ئەمە سەیرەکەین کە کەرتی تایبەت فێر یا بە تایبەت هاوڵاتیان فێر بوون خۆیان خواست لەسەر ئەمە ئەکەن لە ئێساکەدا من تەسەورەکەم بەر لەوەی کە مۆڵەتی فەرمی وەرگرن ئەبێ ڕوخسەتی گەڕەکەکە وەربگرن دراوسێکان وەربگرن لەبەرئەوە ئەم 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 بابەتە یا ئەم مادەیە مادەیەکی زۆر هەستیارە. کێن ئەوانەی کە ئەم سیستەمە ئەبەستن؟ ئەمە کۆمپانیایەکی کۆمپانیاکانن تایبەتن؟ بەڵێ لە شارەکان بۆ نمونە شوێنێکی وەکو سۆران ڕەنگە چوار کۆمپانیای تیا بێت لە شوێنێکی وەکو هەولێرە دە بۆ دوانزە کۆمپانیای تیا تیایەتی هەرێکی بە جۆرێ هەرێکی باشی خۆی هەرێکی بە جۆرێ بە شێوازێ و کێشەیەکی ترمان هەیە ئەشێ ئەندازیاری تایبەتیان لەگەڵا بێ لەگەڵ ئەوەشا ڕەنگە هەندێک جار کێشەکە لە جێگیرکردن و دانانەکەیانی لە قۆناغی دروستکردنەکەی ئەوەی کە تۆ باسیەکەی لە وەرگرتنی مادەکەیە گواستنەوەی مادەکە و وەرگرتن و شێوازی بەکارهێنانەکەیە کە پێویست ئەکا تەواوێک پیادەی سەلامەتی بکرێت لە مەجالی safety ە و ئۆتۆمبێلەکانی پێدانی ئەم بۆ ناو ماڵەکان شوێنی دانیشتوان و مانە تایبەتن ناکرێت زۆر گەورە بن و بە عەجمی وەسەت ئێمە میریمان لێ ئاگادار کردوتەوە وەزارەتمان لێ ئاگادار کردوتەوە ناکرێ ئۆتۆمبێلێک و بەکار بهێنرێ بۆی لەبەرەوەی خطوڕەی ئەو ئۆتۆمبێلانە زۆر لەوە زیاترە کە ئێمە ئەیزانین و لە کات و ئانوساتی تایبەتیشا ئەبێ ئەم LPG بۆ نمونە وەرگیرێ یا خاڵی بکرێ یا پێ بدرێ و لەگەڵ ئەوەی کە ئەو ماڵە چەندێکی پێویست دەبێ هەرچەندە بە سیستەمی شۆفات و مانای بابەتی سیستەمی گەرمی شۆفا باشە ئێستا باسی سیستەمی شۆفاژ دەکەین شۆفا ئەمە بەڵێ. ڕەنگە ڕەنگە ئێستا تا ڕادەیەکی کەم لەناو خەڵکا هەبێت. بەڵام لە ناوچە ساردەکانی تر ئەوە سەرەتای وەرزی زستانمان دەست پێکرد خەڵک بۆ خۆ گەرم کردنەوە ناچارە ڕوو لە شتێ بکا کە سەلامەتتر بێ گەرمی بکاتەوە تێچوویەکی کەمتریشی هەبێت. غازی یاخود دەتوانین بڵێین گەرمکەرەوەمان هەیە بە غازی بتڵی غازی ئاسایی دیکە سۆپە غازیەکان ئەمانەش بە هەمان شێوە مەترسییان هەیە؟ مەترسی لەسەر ئەوانیش هەیە بەڵام بۆی کە من بابەتی شۆفاژ و ئەمانە باس کەم لە بابەتی سیستەمی گەرمکەرەوە ئەمانەی ماڵان هەرچەند ئێستاکانە دیسانەوە لەوەشا خواستێکی زۆر پەیا بووە لەو شوێنانەی بەتایبەت ناوچە ساردەکانن ناوچە چیایەکان ئەمانە و دەقیقەن کێشەیەکی زۆرتریشمان بۆ پەیا بووە، ئەمەی کە غازی تایبەت کە با بڵێم سۆپای غاز لە ناو ماڵان و لە ئێستادا بازاڕی فرۆشی غازی کۆنە زۆر بووە، ئەمانەی کە لە ئەوروپا بە ناوی ئەڵمانی و بۆ نمونە بەریتانی و ئەمانە دێ، ئێستا گەر بچیتە بازاڕی لەنگە و شوێنەکانی تر ئێجگار زۆر ژمارەیان زیاتر بووە، هەر یەکەی کە شیفرۆشێ هیچ جۆرێکی دڵنیایی نییە و لەگەڵ ئەوەشا ئێمە دیسان ڕێنوێنی ئامۆژگاری تایبەتمان هەیە لەم بابەتەیشا لە قۆناغی بەکارهێنانا کە ئەگەر بۆ نمونە لە سۆپاکەیە ئەگەر ئەوانەی کە پێشووتر لە دەستپێکا هاتە ناو بازاڕەکانەوە کە شوێنی بتڵی بۆ کراوەتەوە بتڵی ماڵان لێچوون واتە لیکویگ واتە بابەتی ئەمە موشکیلاتمان بۆ دروست دەکات زۆر جار تەنانەت سەری بۆ نمونە مەلوولەی غازەکەیش ئەم لاستیکە ڕەشەکە کە زۆری با بڵێم ئێرانیە کە ختوڕەیەکی ئێجگار زۆر دروست دەکات لە تێچوون و کەڵەکەبوونی غاز و تەنانەت دواجار ئەبێتە هۆی بابەتی تەسەروبی غاز و تەقینەوە و کە بابەتی explosive کە تەقینەوەیەکی نەوعی ئەمەی کە ئێستا دروست بووە لەم چەشنەیە بۆ نمونە ئێمە لە سۆران هەمان بووە تەنانەت دەرگا و پەنجەرەکانی لەبەر یەکتر هەڵکێ دەرهێناوە فڕیاوە خۆشبەختانە زیانی گیانی نەبووە کە خێزانەکە لە ژوورێک لە ژوورەکان لەسەرەوە بوونیان هەبوو بەڵام لە یەک بتڵی غازەوە بەڵام بۆ بابەتی بۆ بابەتی دڵنیاییدان و لە قۆناغی لە قۆناغی ئێمە کە ئێمە چین قۆناغی کۆتایی هاتنەکەیە چۆنێتی بەکارهێنانەکەی زۆر گرنگە و دوای ئەوە قۆناغێکی ترمان هەیە قۆناغی دروستکردن و دەسەبەرکردن و بەرجەستەکردنەکەی قۆناغی بەکارهێنانی قۆناغی دروستبوونی ڕووداوەکە چی مامەڵەیە چۆن چۆنی مامەڵە لەگەڵ هەمان شتە بەڵام پێش ئەوەی کە بچینە سەر شێوازی مامەڵەکردن لەگەڵ ئەو ڕووداوە چۆن مامەڵەی لەگەڵا بکەین، شتێکی دیکە هەیە کە ڕەنگە چون تازەیە بابەتەکە ئەوەندە خەڵک سەرنجی نەچێتە سەر ئەویش سیانەکردنێتی، ساڵانە چەند جار پێویستە کە سیانە بکرێت بۆ نمونە ڕیکولەتەرەکەی بۆی کە لێچوونی دروست بۆ دروست نەبێت بە گشتی چەندێکی پێویستە لە ساڵێکا؟ خۆی ئێمە ئەڵێن لە پای وەرزیە تەبعەن سێ مانگ جارێک باشتر وایە ئێمە لە شەرایتی مەرجی دیفاع مەدەنیە بۆ هەندێ بابەتی ترمان بە شێوەی دەوری دوو جار ئەیکەن بەڵام ئەوان کۆمپانیاکان بۆ نمونە ڕەنگە لە بابەتی سیانەکردن دیسانەوە بەرژەوەنیەکیان هەبێ ئەگەر بابەتی چۆنیەتی سیانەکردنەکانیان فری بێ نازانم چۆن و چی بەڵام دیسانەوە باشتر وایە بۆ خودی خاوەن خاوەن ماڵ کە لەو جێگایانە سەیرەکای ئاریشێکی بۆ دروست ئەبێ و لەگەڵ ئەوەشا دەبێ سیستەمی بۆ نمونە ئەلەرم یانیش بۆ نمونە هەستەوەری تایبەت بە غازیش لە ماڵەکانا جێگیر بکرێ بۆ نمونە یەکێ لەم کارەساتە ئەم ئەمەی کە وتمان ڕووداوە بە کارەسات هەژماریەکەین تەسەوراتی ئێجگار زۆر هەیە و هۆکارەکان هەرچەندە باس کراوە نەنێکی بەڵام بە مەزندەی ئێمە چەند ئێمە دوورین لەو جێگایە ئەم بابەتی ڕەنگە بەکاربردنەکەی نازانم چۆن بە چ شێوەیەک بەڵام ئەگەری هەیە لێچوونەکە بووبێ مەرج نیە لە خودی خەزانەکەوە ئەگەری هەیە لە پایپەکەوە کە دابەزینی کردووە لەوێ دەستبردنێکی یەکێ لە مناڵێک یە کەسێکی تر بێ ئاگا بوون لەم ژوورێ بۆ جێگایە لەگەڵ کەڵەکە بوون و تەسەروف کردنی غازەکە هێز و پلێژەرێکی ئێجگار زۆر دروست دەکات وا واتە لە چ بۆی هەیە. شوێنێک دابنرێت باشە لە سەربان بێت لە ئێسەر ئەم ماڵە لە ژێر زەمین بووە من بەداخەوە ئێمە بۆ بەپێی جوگرافیاکان لە بابەتی بەپێی سیستەمی جێگیرکردنی LPG و بەپێی ڕێنوێنی و ئامۆژگارییەکانی بەشی هونەری ئێمە مەرجەکانمان پێیان ناوە بڵێن بۆ شوێنەکەی شوێنەکە کراوە بێ باشترە بەپێی بۆ نمونە 350 ملم بەرزتر بێ با بڵێم پەرژینەکەی دیوارەکەی چەکەی سەرپۆشێکی هەبێ نەوعیەن مڕەشەی تایبەت بە سیستەمی ئاگرکوژێنەوەی هەبێ لە کاتێ کە هاوینە بۆ فێنککردنەوەی coupling و ئەمانەی خۆی هەبێ لە کاتێکا مشکلەیەکی نەوعیە بێ colding ی بکا یانی ساردکردنەوە با یان هەنی حاڵەتی لەم چەشنەیە بەڵام بۆ سیستەمەکەی قفڵکردنەکانی ئەگە بە دوو شێوە گە قفڵی safety هەبێ ئێمە پێمان وابێ باشتر وایە ئەگە چواریشی پێ بدرێ بۆ ئەوەی کە بابەتی سەلامەتەکەی زیاترە بێ باشە لە ناو مقەدەم کاروان ماڵەکانە. ئێمە باسی باسی خەزانەکەمان کرد بە گشتی کە خەزانەکە دوو plate ی تیا بەکار هاتووە تۆکمەیە ئێستا کە بینیشمان خەزانەکە هیچی لێ نەهاتبوو سیستەمەکە بوو کە ئەو کێشەیەی دروست کردووە و ئەو کارەساتەی دروست کردووە تا چەندە خودی سیستەمەکە تەندروستە تا چەندە مەترسیدار نییە؟ ئێمە قسەمان لەسەر سیستەمەکەیە کە چۆن دائەنرێ بۆ نمونە کێ دایەنا ئەنێ کێ شارەزایانی یان ئەوانەی ئەزموونیان هەیە. ئێمە گومانمان لە زۆر کۆمپانیا هەیە، من بە حوکمی جوگرافیای پێشووترم زۆر کۆمپانیا هەیە تایبەت ئەم سیستەمە بۆ نمونە پیادەکە بەرجەسەیەکە لە کاتێکا دەڵێ من ئەندازیاری خۆم هەیە کە لێکۆڵینەوەکەین ئەمە ئەندازیارێ نیە سەیرەکەن کرێکارێکە لە ئێران هێناویەتی بەڵام بە پێی تەجروبەی نەوعی کەسەکە شارەزایەکی لە ئەندازە بەدەری هەیە بۆیە ئەمە پێویست بە پێداچوونەوەیەکە کە مڕاجعەیەکی خۆمانە بکەین لە کۆی جوگرافیاکانە و سیستەمەکە بە شێوەیەکی وا تۆکمە دەستەبەر بکرێ بۆی کە هەم خاوەن ماڵ هەم خاوەن کەرتەکان تیادا تووشی زەرەرمەند نەبن وەکو وتم باشتر وایە بۆ ماڵەکان بە هیچ جۆرێ بەم خەزانە و لە ئێستادا ئەم سیستەمەیە بە جدی دانەنرێ و بۆ شوێنەکانی گشتی بە تایبەت بە پێی جیاکاری دووری لە باڵەخانەکەوە ئەگەر بە جۆرێک لە جۆرەکان ئەگەرچی لە شوێنێک ئەگەر هەر دەرفەتی نەبوو ئێمە دوایین قۆناغی با بڵێم دەستەبەرکردنەکەی ڕێنوێنیەکەین بە پێی مەرجەکانی سەلامەتی لە باڵەخانە بەرزەکانە کە سیستەمی high rise مان هەیە بۆ نمونە سیستەمی باڵەخانەی بەرز کە هیچ جێگایەکی نییە لەبەرەوە جێگاکە و جوگرافیاکەی لەبەرەوە خطوڕەی ئەو جێگایەش یعنی بۆ نمونە دانانی خەزانەکە مشکلات دروست دەکات ئەگەر لە ناو بازاڕێکا بێ ڕەنگە لە بابەتی مشاکلاتێکی لەم جۆرەیە زەرەر و زیانێکی ئێجگار زۆری بەڵێ گیانیمان هەبێ. بێگومان ئەم ئەم گەڕەکەش کە بینیمان و ئەوەی کە لە وێنەکەشا دیارە ئەگەر ئەمە گەڕەکێکی شەعبی بوایە ماڵەکان زۆر لە تەنیشتی یەکەوە بوونە ڕەنگە ئەو کارەساتە لەوەی کە ئێستا هەیە زۆر زۆر گەورەتر بوایە چەند ماڵێکی دیکەش زەرەر و زیانیان بەر بکەوتایە. وەک دەبینین ئەوەی کە کێشە زۆر دروست دەکات ئەوەیە کە هاوڵاتیان مەجالی ئەو شتە نادەن بەڵام ئەوەیش کە زۆر گرنگە خەڵکە دڵی لەلای ئەوەیە کە زووتر بزانێت چارەسەری ئەو خەڵ یاخود ئەوەی کە چاوەڕوانیان ئەکات چییە؟ دیسانەوە ئەگەڕێینە سەر ئەوە، هێزەکانی بەرگری یاخود تیمەکانی بەرگری شارستانی تا چەندە گرنگە کە کەسی لێ نەبێت و بتوانن کارەکانی خۆیان بکەن؟ بەڵێ ئێمە هەمیشە وتومانە ئێمە سوپاسی هاوڵاتیان ئەکەین، هاونیشتمانیانی خۆمان ئەکەین بەو گوڕوتینە دێن بۆ کۆمەکی ئێمە دێن، بە خەمخۆری بابەتەکانەوە دێن، بەڵام ئێمە هەمیشە وتومانە باشترین هاوکاریکردنی ئەوان بریتییە لە دەرفەتدان بە ئێمە و بە تیمەکانمان بتوانین بە شێوەیەکی زانستی ئیشەکان خۆمان بکەین. زۆر مشکلەمان بۆ دروست دەبێت وەک ئەوەی کە جەنابی پارێزگاریش خۆی جەنابی باسی لەوە کرد و ئێمە هەر بۆ ئەم بابەتەش ئێمە وەکو بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی هەولێر لە ڕێگەی جەنابی بەڕێوەبەرەوە لە دوێنێ شەوەوە هەر لە دروستبوونی ڕووداوەکەوە پەیوەندی گرتووە بە چەند شوێنێکی تایبەتمەندەوە بە هاوبە شوێنی کە گرنگ بووە کە پەیوەندی بگرێ و تەنانەت ڕەنگە پەیوەندی گرت بە جەنابی بەڕێوەبەری تریشمانەوە لە سلێمانی بە پێی زەرورەتی ناردنی تیمی پاڵپشت تیمی هاوکاری لێرەوە بۆ وێ من کە ئێستا بە سیفەتی بەڕێوەبەری خەفەر لە بەڕێوەبەرایەتیمان تیمەکانمان لە ئامادەباشیان هەر کاتێکی پێویستی بکە هەرچەندە دیارە پێویستی بەوە نەکردووە ئێمە لێرەوە بچین بۆ وێ هاوڕێ و هاوپیشەکانمان زۆر لە ئەرکێکی قورسان و بەردەوام ئیشەکانیان زۆر باش بەجێ گەیاندووە و بە تەنها بە وەکو خۆ بەرگری شارستانیش نا ناکرێت ڕۆڵی ئەمبوڵانس و تیمەکانی تری هاوکاری لەیاد بکەین و بەرچاوی نەگرین و بۆیە ئێمە جیا لەوە وەکو کەرەسەی پاراستنی کەسی کە پێویستە بۆ تیمەکان و بۆ خەڵکیش کە لەو جێگانە کارەکە دەبینی خەڵکێک بە جلوبەرگێکی نەوعی ئەچێتە ئەو جێگایە مەترسی لەسەریان دروست دەبێت جیا لەوە کەرەسەی لۆجستی، ئێمە باسکی بابەتی دەستی کار و هێزی مرۆییمان کرد، کەرەسەی لۆجستی و کەرەسەی بەکاربەر و کۆنترۆڵ بۆ بەکاربردنی ڕووداوەکە و ئێمە لە بابەتی earthquake ڕووداوەکانی داڕمان و بوومەلەرزە و ئەمانەیش کۆمەڵێ وەسایتمان لە 2010 وە بۆ کڕینی بۆ کراوە و لە بەڕێوەبەرایەتیەکانمان لە هۆبەی ڕزگارکردنەکانمان بوونی هەیە کەتری هایدرۆلیکیە بۆ نموونە بڕەری کۆنکرێتی ئەمانە بە پێ جوگرافیاکان لێرە و لەوێ لە هەنێکی هەیە لە هەنێکی ڕەنگە زیاتر هەبێ کەمیەکەی کەمتر بێ ئەمانە بۆیە زۆر زەرورە یانی ئەم ڕووداوە وامان پێ ئەڵێ چی بۆ خۆ کۆکردنەوەمان چی بۆ ئامادەسازی ترمان لەو پێش هات و لەو دروستبوونی ڕووداوانەی داهاتوومان ئامادەباشی چاکترمان هەبێ و تاکەکانی کۆمەڵگەش تەواو وشیاری باشتریان هەبێت لە چۆنیەتی ئاڵۆز نەکردنی سەکۆی ڕووداوەکان زۆر گرنگە لە بابەتی وشیاری بەرگری شارستانی خۆپارێزی و دڵنیاییدان لە لە پاڵ وشیاریە گشتیەکانە هەڵبەت باسەکەم من وەکو وشیاری بەرگری شارستانی باسەکەم تاکی کۆمەڵگە لە پێگەیەکی زۆر باش بێ ئومێد دەکەم هاوڵاتیان ئەم ئەرکە بسپێرن بە تیمەکانمان دڵنیام ئارەزووەکەن بەشدار بن چون ئێمە ئێستا خەڵکێکی زۆر خۆبەخشەیە ڕۆژانە دێتە بەڕێوەبەرایەتیمان ناوی خۆی تۆمارەکە کە کارەساتێک ئەبێ بە نمونە بوومەلەرزەیەکە چەند شەقام و کۆڵانێ داڕمێ ڕەنگە بە بنکەیەک و دوان و چوار و بەڕێوەبەرایەتێک نەتوانین ئیشەکان بکەین واتە ناتوانین سەکۆی ڕووداوی بە شێوەیەک لە شێوەکان شکانەوەی زاڵبوونمان هەبێ و نەتیجەی باش بێنین پێویست بەوە کە کە خەڵکی شاوکارمان بێ. بەڵام لێرەدا سەیرەکەی هێزی کار بە بەرچاوگیری ژمارەیەکی باش هەیە و پێویستی بەوەش نەکردووە ئێمەش بچین، هاوڕێکانی تریشمان بچن، بەڵام لە ڕاپەڕین و ڕەنگە گەرمیانەوە ڕەنگە هاوڕێیانمان بە دڵسۆزی بۆ کۆمەکی هاوڕێیانمان بچن کە شەونخونێکی باشیان کردووە و 14 کاژمێرە لە ئەرکان ئەشێ بەرچاوگیرە مەرکانەی هەموو هاوڕێیانمان و هاوپیشەکانمان و تیمەکانی فریادڕەسی. بێگومان زۆر گرنگە بابەتی ئاڵۆزنەکردنی سەکۆکان. بەڵێ سوپاسی مقەدەم کاروان میراودەلی شارەزا و ڕاوێژکاری دادی لە بەرگری شارستانی دەکەین کە لەگەڵمان بوو لەم بەشەی ڕووماڵەکەمان.